باسی وەرزش کردنمان کرد، با ئێمە زیاتر زانیاری وەربگرین بە میوانداری دکتۆر هێڤار عەباس کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان جارێکی تر سڵاو لێ بێت. زۆر سپاس کاک سەرکەوت. دووبارە بەخێر بێیت. سەلامەتی زۆر زۆر کات گفتوگۆمان کردووە لەگەڵ چەندین ڕاهێنەر و لە ئەو کەسانەی کە لە بواری وەرزشا کارەکەن، بەڵام ئایا ئێمە وەرزشکردن، با من بەم پرسیارە دەست پێ بکەم، تا چەند بۆ تەندروستی خۆمان بەکاری بێنین نەک زیان بە تەندروستیمان بگەیەنێ، ئەمە چەند گرنگە؟ کاک سەرکۆ هەر بۆ خۆی ئەگەر بێت و ئێمە بە شێوازێکی تەندروست پێشەوەی کە دەست کەین بە وەرزش گرنگی بە ڕۆشنبیری وەرزشی بین ئەتوانین لەوە تێبگەین کە بەڕاستی ئەتوانین زۆر زۆر سوود لە وەرزش ببینین وەکو بنەمایەکی زۆر زۆر سەرەکی بۆ تەندروستی خۆمان. هەموو جۆرێکی وەرزش خۆی لە خۆیان سوودی هەیە، بەڵام بە تایبەت وەرزشی لەشجوانی و وەرزشی گەورەکردنی ماسولکەکان ئەتوانین بڵێین وەکو سەرچاوەیەکە بۆ تەواوی وەرزشەکانی تر. تۆ لە هەر وەرزشێکە کە جوڵەی تیابێ پێویستت بە ماسولکەکانە، تەنانەت ئەو کەسانەی کە بۆ نمونە یاری دوو گۆڵیەکەن، یاریزانی دوو گۆڵین یا باسکێت بۆڵن یا ڕەگبی هەر یاریەکی تر، هەموان لە کۆتاییا پێویستیان بەوە هەیە کە ماسولکەیەکی بەهێزتریان هەبێ. بۆیە توانین زۆر سوودی لێ بینین نەک تەنیا بۆ خۆم بۆ ئەو کەسانەی کە وەرزشی لەشجوانیەکەن، بۆ تەواوی وەرزشەکانی تریش. زۆر باشە کەواتە ئەتوانین لە ئێستایا بڵێین وەرزش بە بەشێک لە چارەسەرە تەندروستیەکانیش دائەندرێت؟ بەڵێ بەڵێ بێگومان جگە لەوەی کە بۆ کۆمەڵێک حاڵەتی جەستەیی زۆر زۆر سوودی لێ ئەبینین، ئێمە توانین بۆ کۆمەڵێک حاڵەتی دەروونی تریش سوودی لێ ببینین. بۆ نمونە بۆ نمونە کەسانی کە کێشەی خەمۆکیان هەیە، کێشەی قەلەقیان هەیە، دکتۆرە دەروونیەکان بەردەوام ڕێنمایی ئەو کەسانە ئەکەن کە سەردانی هۆڵە وەرزشیەکان بکەن. ئەزانی بۆ خۆی وەرزشکردن وەکو وتمان هەر جۆرێک لە وەرزش سوودی خۆی هەیە، بەڵام وەرزشی لەشجوانی کە تۆ لە هۆڵێکای ئەبینی وەرزشێکی جەماعیە لەگەڵ کۆمەڵێک کەسی ترای، ئەمە زامنی ئەوە ئەکا، گەرەنتی ئەوە ئەکا کە تۆ بتوانی ماوەیەکی زیاتر بمێنیتەوە بەردەوام بی لە وەرزشەکە. بەڵام وەرزشەکە گەر تۆ بە تەنیا بیکەی ئەگەری هەیە لێی بێزار بی، لێی داببڕی، نەتیجەکەی نەبینیت. بۆیە وەرزشی لەشجوانی لە هەموو حاڵەتەکان ئەتوانین زۆر زۆر سوودی لێ ببینین. باشە کە باسی وەرزشەکەین بۆ دروستکردنی ماسولکە و پتوبوونە ئەو ماسولکانە سەرەتا ئەبێ مە کە دەسەکەین بە وەرزش چەند گرنگە ئەوەی کە من وەرزشەکەم ئەونەش گرنگە لەسەر خۆ بم یانی زۆر کەس یەتە ناو هۆڵەکانەوە پەلەیەتی کەسێک ئەبینێت جەستەیەکی جوانی هەیە و دروستکردنی ماسولکەکان ئەمە بە خۆڕا دروست نەبووە بێگومان. چەندین ماوەی پێچووە تا ئەو بێ. چەند گرنگە ئێمە پەلە نەکەین لە خۆمان. کاک سەرکۆ هەر بۆ خۆی پەلەکردن لە هەموو کارێکا لە هەموو وەرزشێکا ئەکرێ بەرەو هەڵدێرە بەرێ بەرەو کێشەو بەرێ. دوای ئەوە گەورەترین کێشە کە من لە ناو وەرزشوانانە ئەیبینم خۆ بەراوردکردنیانە بە کەسێکی تر. بۆ نمونە تۆ کەسێکە بینی لە هۆڵەکەیا ماوەیەکی زۆرە وەرزشەکات یان لەوانەیە بە ڕێگەیەکی ناتەندروست گەیشتبێ بەو ئاستە، بۆیە تۆ ناکرێ هەر لە سەرەتاوە خۆت بۆ بەراورد کەی، ئەسڵەن لە کۆتاییشا تۆ نابێ خۆت بە کەس بەراورد کەی، لە کۆتاییا هەر کەسێک بۆ بۆ ماوەی تایبەت بە خۆی هەیە ئەتوانێ بگا بە ئاستێک کە باشترە لە ئێستە، باشترە لە ڕابردووی، بەڵام ناتوانێ بگا بە ئاستی کەسێکی تر، ئەسڵەن لەوانەیە کەسێکی تر زۆر زیاتر بەرەو پێش بچێ یا کەمتر، بۆیە ناتوانی خۆتی پێ بەراورد کەی، ئەوەی کە گرنگە خۆت بە ڕابردووی خۆت بەراورد کەی، لە هەر ئاستێکا بی ئەتوانی ئاستەکەو بەرەو پێشتر بەری. زۆر باشە هەندێک ئازار هەیە لە جەستە وەکو ئازاری ئەژنۆکان، فەقەرات، ئەتوانین بڵێین ئەم ئازارانە ئەگەر وەرزشێکمان کردبێت ئەتوانین بڵێن لە سەرەتا توش نەبین، تووشی ئەم ئازارانە نەبین و ئەگەر تووشیشی بین بە لە ڕێگەی وەرزشکردنەوە چارەسەرەکان وەربگرین؟ بێگومان پەیوەند خان، تەندروستی ئێمە ئێسکە پەیکەرمان هەیە، ئەو ماسولکانەی کە پەیوەندیان هەیە بە ئێسکە پەیکەرەوە ڕاستەوخۆ پەیوەندیان هەیە بە ئێسکە پەیکەر و بە جومگەکانەوە. باشە لەگەڵ ئەوەی کە تۆ وەرزشەکەی وەرزشی لە ژوانیەکەی چڕی ئێسکەکان زیاکە، لەگەڵ زیابوونی چڕی ئێسکەکانە مانای ئەوەیە کە تۆ توانی جومگەیەکی باشترت هەبێ، ئێسکێکی باشترت هەبێ و لەگەڵ بۆ نمونە تۆ هەر ڕاهێنانێکەکەی جومگەکان بەکارێنیت، جومگەکانە بەهێزترە بێ، ئەو بەستەرانی کە پەیوەستن بەو جومگەیەوە، ئەو ژیانی کە پەیوەستن بە جومگەکانەوە لە کۆتاییە support ی ئەوە ئەکەن، پشتگیری ئەوە ئەکەن کە تۆ joint ێکی باشتر هەبێ، کە تۆ جومگەیەکی باشتر هەبێ و بتوانی جوڵەکانت ئاسانتر و باشتر بکەیت. باشە ئێمە ئەو کەسانەی کە وەرزش ئەنجام ئەیەن زۆر جار هەندێکیان زۆر لاواز و زەعیفن، هەندێکیان کەسی ئاسایین، هەندێکیان قەڵەون. بۆ ئەم جۆرە جەستە پێکهاتەیە ئەبێ چۆن بتوانن دەست پێ بکەن بە وەرزش کردن؟ ئەزانی کاک سەرکۆ وەکو دەست پێکردن سەرەتا ئێمە ئەبێ بزانین کەسەکە ئامانجی چییە لە وەرزش کردن. ئایا ئامانجی ئەوەیە بۆ نمونە کێشی سەر بخا، کێشی دابگرێ یا لە هەمان کێشی خۆیا بمێنێ تەنیا ماسولەکانی گەورە بکا؟ بۆ هەر کام لەمانە وەرزشەکە هەمان شتە وەکو وەرزشی لەشجوانی، ئەوەی کە گرنگە و یەتە ناوەوە گرنگیدانە بە شێوازی خۆراک و پرۆگرامی خۆراکیەکەی، لە ڕێگەی کۆنترۆڵکردنی بڕی خۆراک، بڕی پێویست بۆ ئەوەی کە کەسەکە بگا بە ئامانجەکەی، ئەتوانین ئەوە دیاری بکەین کە ئایا کەسەکە لە کۆتاییا کێشی دائەگرێ یا کێشی سەرەخا یا وەکو خۆی ئەمێنێتەوە. زۆر باشە جا ئێستا بە خۆشحاڵیەوە لەوەی کە ژنانیش گرنگێکی زۆر زۆر ئەیەن بە وەرزش کردن بەڵام هەندێک لە ژنەکانمان کاتێک لە قۆناغی دووگیانیە هەر لە سەرەتای قۆناغی دووگیانیەوە واز لە وەرزش کردن ئەهێنن لەبەرئەوەی ئەترسن لەوەی کە زیان بە کۆرپەکەیان بگەیەنن وەرزش کردن لە قۆناغەکانی دووگیانیا تەندروستە؟ پەیوەند خان بێگومان وەک وتمان وەرزش کردن لە هەموو تەمەنێکە لە هەموو کاتێکە و بۆ هەموو ڕەگ بۆ هەردوو ڕەگەز سوودی هەیە. یەکێک لەو حاڵەتانەی کە خانمان زۆر لێ ترسن لە کاتی دووگیانیە وەرزشکردنە بە تایبەتی وەرزشی لەشجوانی. بە خۆشحاڵیەوە ئێستا چەندین توێژینەوە هەیە پاڵپشتی ئەوە کە ئەو کەسانەی کە تەنانەت دووگیانیشن نەک سوود لە وەرزشەکە ئەبینن پێویستە بیکەن. باشە ئێمە توێژینەوەمان هەیە باس لەوە کە ئەو مناڵانەی کە دایکیان لە کاتی دووگیانیە وەرزشی کردووە لە کۆتاییا تەندروستیەکی باشتریان هەبووە. وەرزشکردن لە کاتی دووگیانیە جیاواز لە کاتەکانی تر. ئەکرێت سوودی زیاتری هەبێت چ لە ڕووی دەروونیەوە چونکە ئەزانین لە کاتی دووگیانیا حاڵەتی دەروونی دایکەکە ئەکرێ بەرەو بەرەو ناجێگیری بڕوات جگە لەوە بەهۆی ئەوەی کە کێشی زۆر زیاکە کۆمەڵە حاڵەتی تری تووشە بێ بەهۆی بەرزبوونەوەی شەکری خوێنی بەهۆی ئەوەی کە تووشی بەرزە فشاری خوێن و هەر حاڵەتێکی تر بێ ئێمە بەهۆی وەرزشکردنەوە ئەتوانین کۆنترۆڵی زۆرێک لەو حاڵەتانە بکەین، جگە لەوەش تەنانەت لە فەترەی لەدایکبوونی مناڵەکەشا ئێمە ئەتوانین سوود لە وەرزش ببینین بەوەی کە دایکەکە بە شێوازێکی تەبیعی مناڵەکەی ببێ و بەهۆی وەرزشکردنەوە چونکە ڕەحمیش هەر ماسولکەیە لە کۆتاییە ڕەحمی بەهێزتر بێ و تەندروستێکی باشتر هەم بۆ خۆی و هەم بۆ مناڵەکەی و لە کۆتاییشا فەترەی دوای دوای لەدایکبوونی مناڵەکە ئێمە فەترێکمان هەیە بۆ recovery و بۆ ساڕێژبوونەوەی دایکەکە. ئەو دایکانەی کە وەرزشیان کردووە بە تایبەتی وەرزشی قورساییان کردووە بە ماوەیەکی کەمتر توانیویانە بگەڕێنەوە دۆخی ئاسایی و باری ئاسایی لە پاش ئەوەی کە مناڵەکە لەدایک بووە. زۆر باشە کەواتە باسی ئەوشمان کرد مناڵیش گرنگە کە وەرزش جا با من دوای تر لە قسەکانما باسی ئەوەم کرد ئەڵێ مناڵ لە سەرەتاوە لە تەمەنێکی گونجاوە گەر تۆ وەرزشی فێر کەی چونکە لەگەڵ گەشەیەتی بێگومان. جەستەیەکی زۆر ئامادەکاری ئەبێ. ئێمە چۆن بتوانین مناڵەکانمان فێری وەرزش. زانی کاک سەرکۆ هەر بۆ خۆی کوردەواری قسەیەکی جوانی هەیە ئەڵێ خوێ بیگری بە ژیری تەرکی ناکەی بە پیری جا زۆر زۆر گرنگە ئێمە کار لەسەر ئەوە بکەین هەر لە منداڵیەوە مناڵەکانمان فێری ئەوە بکەین کە بەرەو وەرزش بڕۆن بە تایبەتی لەم سەردەمەیە کە جوڵەی مناڵەکان زۆر کەم بۆتەوە باشە پێشتر ئێمە لە کۆڵانەکانا بووین دوگۆڵیمانە کرد جۆرەها وەرزشمانە کرد بەڵام لە ئێستا مناڵێک لە شوقەیەکایە بە خۆی و ئایپادەکەی ئەمە کێشەی بۆ دروست ئەکا بۆ تەندروستی لە ئێستا و لە داهاتوو ئەبینین ئێستا ڕێژەی قەڵەوی لە مناڵانا زیای کردووە بەداخەوە بۆیە وەرزشکردن لە مناڵانا زۆر زۆر گرنگە تایبەت بە وەرزشی لەشجوانی کۆمەڵێک هەڵە تێگەیشتن هەن لە چواردەوری ئەم وەرزشە پێشتر ئەیان وت بۆ نمونە ئەکرێ ببێتە هۆی دواخستنی گەشە یان مناڵەکە تووشی پێکان بێت لە ڕاستیە توێژینەوەکان ئەویان سەلمانووە کە بەهۆی وەرزشکردنەوە ئەکرێ مناڵەکە باشتر گەشە بکات و ئاسانتر گەشە بکات جگە لەوەش وەرزشی لەشجوانی یەکێکە لەو وەرزشانەی کە ئەگەری پێکان تیایە زۆر زۆر کەمە ئەگەر بێت و بەراوردی بکەین بە هەر وەرزشێکی تر ئەگەری پێکان لە وەرزشی لەشجوانیە زۆر کەمە بۆیە ئەوەی کە گرنگە لێرەیە ئەوەیە کە دایک و باوکەکە بۆ خۆیان چاودێری مناڵەکەیان بکەن بە تایبەتی لە فەترەی سەرەتاوە کە دەست بە وەرزشەکە و لەگەڵ ئەوەشا ڕاهێنەرێکی بێ کە بەشی ئەوە ئاستی بەرز بێ کە بتوانێ بۆ نموونە چاودێری مناڵێک بکات و ئاستی مناڵێک بەرەو پێش بەرێت بەراوردی نەکات بە کەسێک کە بۆ نموونە لە تەمەنێکی پێگەیشتووایە. زۆر باشە با بێینە سەر تەواوکەرە خۆراکیەکان تەواوکەرە خۆراکیەکان پێویستە چۆن بەکار بهێنرێت و لە چ کاتێکا لە کاتێکا کە وەرزش ئەکرێت و و تا چەند گرنگە لەوەی کە ئەگەر ئێمە خواردنەکەی دیکە هەبێت بە fresh ی بیخۆین لە دواییا تەواوکەرە خۆراکیەکان. پەیوەند خان خۆی لە خۆیا کە باسی تەواوکەری خۆراکیەکەین چەترێکی زۆر زۆر گەورەیە جێگەی زۆر تەواوکەری خۆراکی ئەگرێتەوە بەشێکیان ئەکرێ سوودیان هەبێ بەشێکیان توێژینەوەکان لە ئێستا سەلمانویانە کە بەڕاستی سوودیان نابێ یان سوودێکی زۆر کەمیان هەبێت بۆیە ئەوەی کە گرنگە ئێمە بتوانین لە ڕێگەی ڕێکخستنی پرۆگرامی خۆراکەمانەوە ئەو مادانی کە پێویستمانە چ لە بۆ نمونە پرۆتین و کاربۆهایدرێت و fat چ لە ڤیتامین و لە کانزاکان بتوانین لە ڕێگەی خۆراکانمانەوە وەریبگرین بەڕاستی پێویستمان بە تەواوکەرە خۆراکیەکان نییە وە هیچ کاتێ تەواوکەرە خۆراکیەکان ئەو سوودەت پێ ناگەیەنن کە تۆ لە ڕێگەی خۆراکەکەوە ئەتوانی بەدەستی بێنی، بەڵام لە کۆتاییا تەواوکەرە خۆراکیەکانیش بۆ مەبەستێک هەن، هەر وەکو ناوەکەی خۆی تەواوکەری خۆراکەکەتە. بۆ نمونە تۆ لە ڕۆژێکا پێویستت بە ڕێژەیەکی دیاریکراو لە پڕۆتینە، ئەگەر تۆ نەتوانی لە ڕێگەی خۆراکەکەتەوە ئەم ڕێژەیە پڕ بکەیتەوە ئاساییە لەو کاتەیا پڕۆتینێک بەکار بهێنی، بەڵام بەڕاستی ئەگەر بتوانی لە خۆراکەکەتەوە بە ئاسانی ئەو ڕێژەیە وەربگری ئەوەی تری لە ڕێگەی تەواوکەرەکەوە وەرەگری شتێکی زیایە وە سوودی لێ نابینی، سوودی زیاتری لێ نابینی بڵێین. زۆر باشە کەواتە ئێمە تەواوکەرە خۆراکیەکان لە کاتێکا بەکارئەهێنرێ کە کەسێک مەبەستێکی هەبێ بۆی خۆی بۆ پاڵەوانێتیەک یاخود بیەوێ. جەستەیەکی زووتر گەشە بکا یاخو لاوازبوونی ماسولکەی هەیە، بەڵام ئێمە زۆر جار بە هەڵە تێگەیشتین مامۆستا، یانی زۆر جار ئەچینە سەر ئەوەی کە کەسێک ئەبینی وەکو خۆ ئاماژەو پێکرد ئەو چەند ساڵێکە یارییەکا وا ئەزانێ بە بەکارهێنانی نەک تەواوکەری خۆراکی، کریاتینە، چەندین جۆری جیاوازمان هەیە، وزە بەخشەکانە بەکارهێنێ، چەندین بابەتی تر بەکارێنێ، هۆرمۆنەکان. هۆرمۆن بەکارێنێ، بەنا بۆ دەرزی ئەبا، سێرەکەی دواجار سێرەکە، ئەوەی پرسیارەکەی من بوو کە دەستم پێکرد، دواجار سێرەکە وەرزشێکی زۆری کردووە بەڵام زیانێکی زۆری بە ناوەی خۆی گەیاندووە. مەبەستەکەی من ئەوەیە چەند گرنگە ئێمە خۆمان لەو بابەتانە دوورخەینەوە ئەگەر مەبەستمان ئەوانە نییە. ئەزانی کاک سەرکۆ من سەرەتا باسی ڕۆشنبیری وەرزشیم کرد تۆ گەر ڕۆشنبیری وەرزشیت هەبێ بەلای زۆر زۆر ڕێگایە ناڕۆی بەڕاستی کەسێک کە بیەوێ ببێ بە پاڵەوان بۆ منە بەشداری پاڵەوانێتەکان بکە لە هەر ڕشتەیەکا بێ لە هەر بوارێکا بێ پێویستە کۆمەڵێک ڕێکار بگرێتە بەر کە خەڵکی ئاسایی ناتوانن بیگرنە بەر و هەر یەک لەم ڕێکارانە ئەکرێ زیانی هەبێ بەڕاستی بە تایبەتی هۆرمۆنەکان بمانەوێ و نەمانەوێ زیانی هەیە و زیانەکانیشی ئەکرێت زۆر زۆر بن. بەڵام ئەگەر کەسێک بۆ نمونە ئامانجی پاڵەوانێتیش بێ ئەوە حاڵەتێکی جیاوازە بەڵام بۆ کەسی ئاسایی بەڕاستی ئەتوانم بڵێم جۆرێکە لە تاوان بەرامبەر بە خۆی ئەو کەسە یان بۆ نەگەر تۆ ڕاهێنەرێکی ئەمە تاوانێکە بەرامبەر ئەو کەسایەکی کە متمانەی خۆی بە تۆ بەخشیوە وەکو یاریزانێک کە تۆ بۆ نمونە ڕێگایەکی ئاسانی بۆ دیاریەکەی بگا بە ئامانجەکەی تۆ لە ڕێگاکای هۆرمۆنە بۆ بەکارهێناوە ئەمە نەک سوودی لە وەرزشەکە نەبینی، بگرە ئەکرێ زیانی زۆر زۆری پێ بگەینێ چ لە ڕووی تەندروستیەوە چ لە ڕووی دەروونیەوە چ لە ڕووی مادیەوە هەم بۆ خۆی و هەم بۆ ئەو کەسانەی کە لە چواردەورین بەڕاستی. زۆر باشە دکتۆر تا چەند گرنگە پەیوەندیەکی باش هەبێت لە نێوان وەرزشکارەکان و ئەوانەی کە ڕاهێنەری وەرزشین لەگەڵ پزیشکەکانە بۆی کاتێک کە نەخۆشێک ئەچێن بۆ لایەن بە بتوانن ئەو ڕاهێنانە وەرزشی کە بۆی دائەنێ بە پێی نەخۆشیەکەی خۆی لەگەڵ ڕاهێنانی وەرزشەکەیا ئەنجامی بات. پەیوەند خان من هەموو کاتێک ئەڵێم پیشەی ڕاهێنەر لەگەڵ پزیشکا زۆر زۆر لێکەوە نزیکن و بەڕاستی پیشەی پیشەی ڕاهێنەری هیچی کەمتر نییە لە پیشەی پزیشکێک چونکە تۆ ڕاستەوخۆ مامەڵە لەگەڵ تەندروستی کەسەکەیا ئەکەی چ لە ڕووی بۆ نمونە زانستەکانی جوڵە خۆراک ئەو ئەو هۆکارانەی کە واکەن ماسولکەکان گەشە بکەن پێویستە ڕاهێنەرەکە بەشی ئەوە شارەزا بێ و پەیوەندییەکی ڕاستەوخۆ و بەهێزی هەبێ لەگەڵ پزیشکەکانا، جا چ ئەو پزیشکە بێ بۆ نمونە کە ڕاستەوخۆ کەسێکی بۆ ناردووە، چارەخوازێکی بۆ ناردووە هاوکاری بکات، یان هەر لە حاڵەتی ئاساییا پێویستە پەیوەندی زیاتر هەبێ لە نێوانیان کۆڕ و سیمیناری زیاتر هەبێ هەتا بتوانین ئاستی ڕاهێنەرەکانیشمان بەرەو پێشتر بەرین. زۆر باشە لەگەڵ ئەوەی کە باسی پزیشکتان کرد ئەو کەسانەی وەرزشەکەن تا چەند گرنگە بەردەوام ئاگایان لە جەستەی خۆیان بێت بۆ نمونە پشکنین ئەنجام بەن ئێمە کۆمەڵە پشکنینمان هەیە بۆ ناوەوەی جەستەمان کۆمەڵە پشکنیش هەیە کە زۆر جار ئەڵێی ئازارێکم بۆ دروستە بێ با وا قسە بکەین وەرزشەوان تێمان بکە ئەڵێ ئەژنۆ مێژێ ئەڵێ هیچ نییە ئەوە بزانە هیلاکت کردو بەڵام ئەمە گەر دووبارە بۆ دووبارە بۆ زیانی زۆرە پێگەیەنێ یاخود شان تێژ یاخود پەلەکانت شوێنێکی ئازاریە چەند گرنگە ئێمە ئاگامان لەوە بێ وەرزشەکەین بەڵام ئاگاسشمان لەوە بێت کە زۆر زەخت نەخەینە سەر شوێنێک کە ئازاری پێ بکات. ئەزانی کاک سەرکۆ کۆمەڵێک بۆ نمونە حاڵەت هەن کۆمەڵێک نەخۆشی هەن ئەکرێ نیشانەیان هەبێ کۆمەڵێکی تر هەن ئەکرێ نیشانەیان نەبێ بۆ نمونە یەکێک لەو حاڵەتانە ئەکرێ تۆ ئەنزیمەکانی جگەرە بەرز بێتەوە بەردەوام بەبێ ئەوی تۆ هەست بە هیچ گۆڕانکاریە بکەی لە جەستەی خۆتا بەڵام فەحسکردن یا پشکنینکردن بەڕاستی بۆ کەسێکی ئاسایی کە تەنیا هاتووە بۆ تەندروستی خۆی ڕاهێنانەکە، هەتا ئەو کاتەی کە نیشانەیەکی دیاریکراوی نەبێ بەڕای من گرنگ نییە کە پشکنین بکە، هەرچەندە پشکنین بۆ هەمووان گرنگە بۆ منە ساڵی جارێک ماوەیەک بۆ خۆت دیاری بکەی کە بۆ منە ساڵی جارێک بڵێین تۆ کۆمەڵێک پشکنین هەیە بیانکەیت، بەڵام بۆ کەسێکی ئاسایی کە بۆ منە وەرزشوانێک نییە بەشداری پاڵەوانێتیەکان بکا هۆڕمۆنەکان بەکاربهێنێ هەتا ئەو کاتەی کە نیشانەیەکی نەبێ وەکو ئەوەی کە پشکنینێکی دیاریکراومان هەبێ بیکا زۆر گرنگ نییە. زۆر باشە. بۆ جومگەکان و بۆ ئێسقان و شوێن. جومگەکانیش هەتا ئەو کاتەی کە بۆ نمونە تۆ نیشانەیەکت هەبێ وەکو خۆ وتت ئازاری شانە هەیە بەردەوام و دووبارە ئەبێتەوە ئەوە لەو کاتەیا باشتر وایە کە سەردانی پزیشکێکی پسپۆڕ بکەی بەڵام ئەگەر هیچ نیشانەیەکت نەبێ و وەرزشەکانت بە باشی بکەی گرنگ نیە زۆر. زۆر باشە هەمیشە ئاماژە بەوە ئەکرێ لەوەی کە جوڵە گرنگە بۆ تەندروستی ئێمە بەڵام زۆر کەسمان هەیە ئەڵێت من ڕۆژانە بەوەی کارەکەمەوە جوڵەیەکی زۆرەکەم لەوانەیە کارەکەی وابێت لەوەی کە جوڵەیەکی زۆری تیابێت یاخود هەندێک لە ژنەکانمان لەوەی کە لە ماڵەوە ڕۆژانە زۆر زۆر سەرقاڵ ئەبن و زۆر ماندوو ئەبن ئەڵێ من زۆر ئەجوڵێمەوە لە ماڵەوە کەواتە ئەکرێ بڵێن ئەم جوڵەیە کە ئەکرێت ڕۆژانە ئەچێتە بری وەرزشکردن و بڵێ من پێویستم بەوە نییە کە وەرزش بکەم؟ پرسیارەکە جوانە پەیوەند خان، لە ڕاستی ئێمە ناتوانین ئەو جوڵەی کە لە ماڵەوە ئەکرێ بۆ نمونە ئامادەکردنی خواردن و پاکردنەوەی ماڵەکە نابێ بە وەرزش نابێ بۆ ئەو جوڵانی کە تۆ پێویستە لە ڕۆژەکە بیکەی بەڵام هەرچۆنێک بە باشترە لەوەی کە تۆ هیچ جوڵەیەکت نەبێ. پێم وابێ توێژینەوەیەک کراوە لەسەر ئەو بابەتە، کۆمەڵێک. بەشداربوو هەبوون کە لە وتێلێکا ئیشیان ئەکرد وەکو پاکەرەوە وەکو کارگوزار. جوڵەیان زۆر زۆر بوو، ماندووبوونیان زیاترە لەوەی کە خانمێک لە ماڵەوە بۆ نمونە تەنیا ئەرکی ماڵەکەی خۆی لەسەر بێ، ئەمان ئوتێلێکی گەورەیان لەسەر بووە. لە کۆتاییا سەیریان کردووە ئەو سوودانەی کە گروپێکی تر بەهۆی وەرزشەوە بەدەستیان هێناوە بەراورد بەمان کە تەنیا کاریان کردووە وەکو ئەوەی کە ئەرکی سەرشانیانە لەوێ، سوودەکانیان ئەوتۆ نەبووە کە بتوانین دڵی پێ خۆش بکەین. زۆر باشە بێینە چەند بابەتێکی تر ئەوەی کە ئێستا بینی کۆمەڵێ وەرزشی جیاواز هەیە بۆ نمونە کەسانێک هەن شاخەوانیەکەن بەڵێ. ئەم کەسانەی کە شاخەوانیەکەن زۆر جار شاخەوانیەکە ئەبێ بە زیان بۆیان لەوەی کە سوودی لێ ببینن چونکە هەندێکیان لەوانەیە ئەژنۆیان تەواو نەبێ یاخود بە شێوازێکی تەندروست شاخەوانی نەکەن. بەڵێ. شاخەوانی ئەتوانین بڵێین وەرزشێکی تەندروستە یاخود نا؟ من وەکو پزیشک ئەم پرسیارە بەڵێ کاک سەرکۆ بێگومان وەرزشێکی تەندروستە ئێمە چەند جۆرێک وەرزشمان هەیە وەرزشی هەواییمان هەیە لەگەڵ وەرزشی ناهەوایی وەرزشی لەشجوانی یەکێکە لە وەرزشە ناهەواییەکان بە پێچەوانەوە وەرزشی شاخەوانی یا شاخڕەوی جۆرێکە لە وەرزشە هەواییەکان کە سوودی زۆر زۆرە بەتایبەتی بۆ کۆئەندامی دڵ و بۆرێکانی خوێن بەڵام وەکو جەنابت وتت ئەویش پێویستی بە ڕێکاری خۆی هەیە پێویستی بە ڕۆشنبیری تەواو هەیە و کەسی پسپۆڕ لەگەڵ ئەو گروپەیا بێ بۆ نمونە کە بەشداری شاخەوانێتیەکەن یا بۆ نمونە سەفەرێکی شاخەوانیەکەن تۆ هەروا لە خۆتەوە بچی شاخەوانی بکەی بەڕاستی ئەکرێ زیانی زۆرە پێ بگەیەنە هەموو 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 وەرزشێک پێویستی بە ڕێکاری تایبەتی هەیە و بە ڕۆشنبیری تایبەت بە خۆی هەیە. بەڵێ زۆر باشە لە ئێستایا وەرزشکردن گرنگیەکی زۆر زۆری پێ ئەدرێت بەڵام تا چەند گرنگە لەوەی کە ئەم وەرزشکردنە بکرێت بە کلتور ئێمە هەمیشە ئەڵێن لەوەی کە ئەگەر ئێمە مناڵەکانمان هەر لە مناڵیەوە ڕابێنین لەوەی کە وەرزش ئەنجام بات لە گەورەیشا وردەوردە لە قۆناغەکانی ژیانیشیا بەردەوام ئەبێت لەسەر وەرزشکردن. پەیام خان ئەوە گرنگترین خاڵە کە ئێمە بتوانین وەرزش بکەین بە بەشێک لە کلتورەکەمان، وەکو بینین خۆشبەختانە لە ئێستایا ژمارەی هۆڵەکان زۆر زیای کردووە لە هەموو گەڕەکێکا یەک دوو هۆڵمان هەیە، بۆیە بەڕاستی هیچ بیانوویەک نییە بۆ ئەوەی کە ئێمە وەرزش نەکەین و بەشداری وەرزش نەکەین. ئەوەی کە بۆ نمونە مناڵێک بتوانێت بتوانین وا لە مناڵێک بکەین کە دەست بە وەرزش بکات ئەکرێ کۆمەڵگایەکی زۆر تەندروستترمان بۆ بەرهەم بێنێت وەکو ئەوەی کە ئەڵێین ڕۆحێکی وەرزشی هەیە ئەگەر بێت هەمان ئەو ڕۆحە وەرزشە ئەو ڕۆحە وەرزشیەمان هەبێت کە بەهۆی وەرزشەوە دروستە بێ بەڕاستی ئەویش لە ڕێگەی کارکردن لەسەر سیستەمی پەروەردە و دایک و باوکەکان لە ماڵەوە زیاتر هانی مناڵەکان بن نەکەوەی کە ڕێگریان لێ بکەن نەکەوەی کە مەترسی پێکان و مەترسی ئەوەی کە بڵێن گەشە ناکە نا بە پێچەوانەوە هەتا بتوان مناڵەکانیان بخەنە بەر وەرزش بە مەرجێک ئەو ڕاهێنەرە یاخود ئەو کەسەی کە سەرپەرشتی و چاودێری مناڵەکانەکە متمانەی ئەویان پێ بێت و لە ئاستی ئەوەیا بێت کە تەندروستی مناڵەکە بەرەو خراپتر نەبات. دەستەکانت خۆش بێت. زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێوەش. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. دەست خۆش.